وڵاتێکی زامداری بۆ مێژوو ئەبرد. ڕاوچی هاتن لە پشت دێو جامەی پیلانا دەسڕێژیان کرد. ڕاوچی هاتن لە پشت دێو جامەی پیلانا دەسڕێژیان کرد. لە پڕ زەوی زریکاندی ئاسمان لە خەو ڕاچڵەکا. خوێنی کۆتر بوو بە لێزمە و بەسەر هەموو دنیا تکا. لە پڕ زەوی زریکاندی ئاسمان لە خەو ڕاچڵەکا. خوێنی کۆتر بوو بە لێزمە و بەسەر هەموو دنیا تکا. پەڵە هەوری ڕەش و چڵکن خوێنی گەشی ئەستێرەکەی لە دەم و چاوی خەنجەر سڕی. گوتیان هەتاو شەهید کرا. پەڵە هەوری ڕەش و چڵکن خوێنی گەشی ئەستێرەکەی لە دەم و چاوی خەنجەر سڕی. گوتیان هەتاو شەهید کرا. گوتم هەرگیز باوەڕ ناکەم. گوتم هەرگیز باوەڕ ناکەم. گوتیان ئەوە ڕۆژنامەکان هەواڵدەرە نامۆیەکان وا دەبێژن. گوتم نابێ، هەرگیز نابێ. گوتیان هانێ ئەوە دەنگێ. گوتیان هانێ ئەوە دەنگێ. گوتم ڕاستە. وتم ڕاستە بەڵام هەرگیز، بەڵام هەرگیز هەتاو نامرێ و ئەگەریش مرد، ئەگەریش مرد هەر دڵۆپە خوێنێکی هەتاو بۆ خۆی دەبێ بە هەتاوێ. وتم ڕاستە، بەڵام هەرگیز هەتاو نامرێ و ئەگەریش مرد هەر دڵۆپە.